سەیرم لە کۆمەڵێک بەناو مەلا دێ، یانی ئێستا مەلایەک باسی دیموکراسیەت یەکرەی و دیموکراسیەت کوفر نییە. ها یەکرەی دیموکراسیەت کوفر نییە، وای دیموکراسیەت دینێکی تریش نییە. ئێ کابراوتی دەی باشە، ئەی دیموکراسیەت چییە؟ میکانیزمێکە بۆ بەڕێوەبردنی دەوڵەت. ئێوە چییە؟ یعنی ئیسلام میکانیزمی نییە بۆ بەڕێوەبردنی دەوڵەت؟ هەیەتی وایە. کەواتە دیموکراسیەتیش میکانیزمێکی ترە جگە لە ئیسلام. بۆچی؟ بۆ بەڕێوەبردنی دەوڵەت. ئێوە دین نییە؟ چییە؟ نازانم ئەوانە دین بەچی تێگەشتون. پەیڕەوکردنی میکانیزمی ئیسلام بۆ بەڕێوەبردنی دەوڵەت عیبادەت نییە؟ باسێکین عیبادەتە. بە هەمان شێوە پەیڕەوکردنی میکانیزمی دیموکراسیەت بۆ بەڕێوەبردنی دەوڵەت عیبادەتی ئەو دینەیە. ڕوونە شتەکە. بۆیە ئەو سیاسەتی ئێمە ڕەتیەکەینەوە ئەوەی ئەوانە کە سیاسەتی دینی دیموکراسیە. باشە کە پێوترێ دبلۆماسیەت. کە دبلۆماسیەتیش یعنی چی؟ یعنی بەرژەوەندی سازی. تێگەن؟ یعنی بەرژەوەندی سازی. یعنی بەرژەوەندیت لەگەڵ شەیتانە فەراهەم بوو دەست خەناو دەستیەوە کێشەت نەبێ لەگەڵی. ئێمە سیاسەتە ڕەتەکەینەوە. نا ئێمە ئەڵێین جێبەجێکردن و قبوڵکردنی حوکمی اللە، حەرام و حەڵاڵی اللە، فەرمان و قەدەغەی اللە. بۆیە ئاگادار بن دین بۆ واتایی تر بۆ بەڕێوەبردنی دەوڵەت هەمووی سیاسەتە. بۆیە سەیرەکەی رسول اللە صلی اللە علیه وسلم باسی بەڕێوەبردنی دەوڵەتمان بۆکە لە سەردەمی پێغەمەرانی بەنی ئیسرائیلە، سەردەمەکە زۆر دوور درێژە، هەزاران ساڵە. كانت بنو إسرائيل تسوسهم الأنبياء، رسول الله صلی الله علیه وسلم وا فەرمی بەنی ئیسرائیل کێ سیاسەتی بۆ ئەکردن؟ پێغەمبەران. بۆیە ئەم سیاسەتە بەڕێوەبردنی کاروباری وڵات بەپێی شەریعەتی ئەڵڵا ئەمە کاری پێغەمبەرانە. ئێمە داوای واکەین ئەڵێین ئەی الحکم الا لله، وەرن با وڵات بەرێوە بەرین بەپێی شەریعەتی ئەڵڵا جل جلاله. ئێوە ئەڵێن نا وەرە با بەڕێوەی بەرین بەپێی شەریعەتی دیموکراسیەت. چاکە چاکەکەیان نەزان دەڵێ چی؟ ئەڵێ بە شەریعەتی دیموکراسیەت شەریعەتی ئەڵڵا ئەگێڕینەوە. شتی وا بێ؟ شتی وا نابێ. رسول الله صلی الله علیه و سلم شەریعەتی ئەڵڵای بەچی گێڕایەوە؟ هەر بە شەریعەتی ئەڵڵا، نەک بە شەریعەتی یەهود و نەسارا دیموکراسیەت کە ئەوان داناوە.